ناوي خداي قبلهم هلبان سلافو ريس لا القيتشي ديكي في الكلا السوداني في البوني السوداني دينوا لسر نزيليك يعني سرحاتي ناف برتوكات سيشتي مزيور يهجاري مكياني يعني أم دسكني أو جيبنافي داستاني دار دزين ديارة برتوكاوي هر پارچەك چەم پارچەکە هەر پارچەکژ یەک دوو پاراگراف و یەک دوو ڕووپەران پێک دێ تشتی حەنەك و تشتی خۆشژی پڕ دەناو دەهەنە لەبەر بەحسە سەرهاتیی خۆ دکە دەمەک و بە فەقەیاتی داردزینە داستانی داردزین وەکەمە گوت نێرومێتونە ئەو یا ئامرازی پەیوەندی دەبێژنێ داستانی داردزین هەژاری موکریان بەڵێ من بلاتینیش نویساندێ و یادم جی از لسر یا حرفی آرامی دخوینو دکارن لیادم جی میزک زستانی وشتپا زور سارب زستانا وشتپا گونده کلور هجار مکریانی لور فقه بویا زستانا وی ای نرومه تونه تن تنه لگدانا دو پیوان یا زستانه زبستانه وشتپا زور سارد بو امش داری سوتان من بو کوره نبو به چاگت یارا کوره هبو یه وقت صوبه ایمش مجی دارا سوتانه دارا شوتاندنه داری سوتان ما دارا شوتاندنه ما یعنی ام بو کوره نبو جبو صوبه یعنی جبو دایسان تو نبو هاوار من بو ما مستبرد ما فریاد کردم ما هاوار خوش بو ما مستبر ما مستا یعنی سیده سيدي درسي ملا قوتي يعني او وي قوت وي قوت قوتي دار بمن پيدا ناب دار بمن پيدا ناب يعني از نكارم داري جورا پيدا بك دار بمن پيدا ناب خوتان علاجي خوتان بكن تا او تانا يعني هون هون بخو علاج خو بكن يعني هون بخو چار سریه که خو بکنو هون بخو درانج بخو پیدا بکن علاجی خو تان بکن گوت من دیخت کن ما گوت گوت من مگر بدزین مگر ام بچم داران بدزین گوتی وی گوت بدزین یعنی هون بچم بدزین چی تی دایا چه پروبلما یعنی چه دنابوی دایا یعنی چه سخمتی چه ئاستەنکێ چی تێدایە فتوامان وەرگرتو مان هەیە لەبەر یانی مە فتوا ستاند و ملمان لە داردزین نە مل دان ملمان یانی مە وەکە ئیدیۆمەکە مە دەست بە داردزینێ کرد ملمان لە داردزین نە مل نان مەزدەڕەوی ئەوە مل نان يعني دست بيه كرم بتشتك يعني مجرم بتشتك مل مال لدار دزيننا دو سختمان هبون بناوي سيد حسن و قادر ما دو سخت هبون سخت فقه بچوكن كو برتوك قرآن و هندك برتوك بچوك بشتي قرآن دخوين هج نبون فقه تمام دو سختمان هبون ما دو سخت هبون بناوي سيد حسن و قادر هر که ایواران دا چون نان سنی نوا نان سنی نوا یعنی نان خرفه کرن نان پیدا کرن نان توب کرن هر که ایواران هر کو ایواران او کلور مانا دم جیده هر دما ایواران دا چون نان سنی نوا دما کو ایواران دا چون نان پیدا بکن عدد و سابو فقی دا چون مالان نان دینا داری مالانیان هەڵدەنا هەڵدان یعنی بڵندکردن و بردن برن وان داری ماڵان ئەو یانە یعنی وان داری ماڵان دینا شەوانە دەچوون شەوانژی بچوون یەکیان سەگی بەخۆیەوە خەری دەکرد دوو فەقێ بوون یەکیان یعنی یەک ژوان دوو فەقەیان سەگی بەخۆیەوە خەری دەکرد یعنی مژووری سەگێ دەبوو سەگی دخاپاند حتا
اويدم چی داره بودزی اوید تریان اویدن داری دادزی اویدن دار دادزی دردزین دور مصدره دردزین گیشت رادیک گیشت حدک راده یعنی حد نیرو آمورو پنو نیر آمور پنوانا معظمه اوانا جوتینه تیروکیش پنا ینام کرنه فرش تیروکیش تیروک جی ددزران ددزران کردنه دیاره دهاتن دزین و دسوتین ران و دهاتن شوتاندن روزانه یعنی هر روش لمسگوت لمسگفته باس هر باسی دردزین بو بحث هر بحثا دردزینی بو همو خلقی ده یعنی گنت همو خلقی گنت ایمان یانوابو یعنی باور خلقی گنت وسابو که جنوکا او کار دکن خلقی دوگو جن او کار دکنو داران ددزن دعایان بملا دنوسی یعنی وان دعا بملا دنویسانت که گیتالی جنوکا گیتال یعنی تشقال فتنه تشقال دویم زیادتر کو گیتالی جندوکیان لی دور خاتو یعنی ملا تشتاکی و سابکا دعایی و سابکا و تشقالی زندان جوان دور خا تشقالی زندان جوان دور خا مالا علیاغی الخانیو دور دیخت کن او مکریان مالا علیاغا بفرمی بیدی بیجی مالی علیاغا او مالا هر کورتیا کورمانجه دما کو دبیری مالا مالا علیاغی الخانی علیاغی الخانی مالبات اگبینه مالا و همو مالا الخانی و همو مالا مالبات الخانی مریدی زور دلگرمی شیخ حسام الدینی تویلا بون یعنی مریده کی پر دلسوز دلگرم دلسوز شیخ حسام الدینی تویلا بون که شیخ اکی نقشبندی بون یک لخلیفه کانی تویلا یک ژ خلیفین تویلا بناوی خلیفه محمد بو برکت لو دیه تجیه بناوی خلیفه محمد ژ بو برکت لوی گنده تجیه خوا هل ناگری یعنی حق از بیجم یعنی خود نان ویسینی اگر از نبیجم خواه حال نکه یعنی خودی قبول نکه همو دنیا بگری اگر تو همو دنیا بگری دوانی و خوینتال دو کسی وسا خوینتال خونتال تعل و مروموت مروموت یعنی نفچوانی وان زیده یعنی دغیدی و یعنی روک خوشی وی تونه مروموتو خوب زلزان یعنی متکبیر دست ناکه یعنی خودی قبول ناکه از اگر او حقی بیجم اگر همو دنیا بگری دو کسی و ساوکه وی خلیفه محمدی خونتعل مرموت و متکبیر لدنیا تونه براستی لشیطان ما نخوشتر دویست یعنی براستی ما چقص ام جه شیطانی حزناکه و ساجی ما جوی حزن دکرد یعنی جو شیطان زیده تر ما حقارت لیده کر حقارت لیده کر یعنی ما حز جینه دکر ایواره یک ایواره که سید حسن لنان چنی نوه هاتوا دما کو سید حسن جنان پیدا کرنه ایواران وگر یا هاتوا وگر یا گوتی گوت کرینه گلی کران کاری تک بسر دیواری جوری کی سر دانا پوشتاوی خلیفه رایل کلاو کاری تا داره کی هنکی دریجه یا سربانه هنک مزنه یا خانیانه کاری تک بسر دیواره
ژوورێکی ئۆدەکی سەردانە پۆشراو ئۆدەکی کوسەرەوی نەهاتێ گرتن یاکێ یا خەلیفە ڕایل کراوە، یعنی هاتیە دانان، هاتیە یعنی درێژ کراوە، هاتیە دانان. هێشتا هێش خانی سەرەوی نەهاتیە گرتن. بەشی ئەم زستانەمان دەکە، تێرێز بێ زستانی مە دکە، بەڵام لێبەلێ هێنانی کاری کەسێک و دوان نییە، لێ ئانی ناوی کارە کەسەک و دوو کەسان نییە، یعنی زەحمەت مەزنە بە کەسەک و دوو کەسان نایدانێ. شەو ماڵنووستنان شەف دەماک و خەڵک دەنوێ ڕادزێ ماڵنووستنان، هەر شەشمان مە هەر شەش فەقێ، ئەم هەر شەش فەقێ چووین چووین و کاری تەکەمان مە ئەف کاری تە بنەقەنەق، یعنی بزەحمەتی نەقنەق. کێشایە کشاندە هەیوانێ حوجرە، کشاندە حەوشێ ساڵۆنیان هەیوانە حوجرێ، و سەماوەری تەنەکەمان مەسەوە سەماوەرەکە بوو، سەماوەری تەنەکە شتەنەکە چێکرد بوو جۆشدا مە تژیژە ئاگر کرد و بە بیور و بە بیور وەرگەڕایە کاری تەبۆر، بە بیورێ تەور وەقعە دابڕینێ وەرگەڕایە ئەم کەتینە سەر کاری تەبۆر، ئەمکە سەر ئەو داوێک و کاری تەبوو تا مەلا بانگدان، یعنی شەوێ ئەم دەست مە دەست پێکرد حتا مەلا بانگدان، حتا نوێژی سبەینێ مەلا بانگدا مەلا ئازان دەخوێنی هەمومان کردە، مە هەموو کرە قەڵاشکەری و هەموو پارچە پارچەکە قەڵاش کرد. سۆبە و لە حوجرەیەکی چۆلی تەنیشتمانەوە لەسەر یەکمان کەلکە کرد، مە هەموو کردە پارچە پارچە کوژی بۆ سۆبێ بکاربێ بچە ناو سۆبێ، لە حوجرەیەکی چۆل لە ئۆدێ حوجرەیەکی چۆل ئۆدەکی و بەشە گوژە حوجرێ تەنیشتمانەوە، تەنیشتێمە لەسەر یەکمان کەلەکە کرد. مەلەسەریەک کەلەکە کردن یعنی مەلەسەریەک خڕەکردن، یعنی مەخستن سەر هەفتوو ئەو پارچێن داران. حوجرە لەسەر ڕێگەیەکی مزگەوت بوو، حوجرێمە جێفەکان لەسەر ڕێکی جامی بوو، تازە دەمانویست بخەوین، مە تازە دخواست ڕازێن. خەلیفە لە مزگەوت هاتە دەر، خەلیفە لە مزگەوت هاتە دەر و دوو سۆفی دەگەڵ، دوو سۆفیژی بهڕاوە، یعنی دەگەڵوی دەکەن ڕاست، یعنی یەک ڕاست ڕاست ڕوو بە حوجرە هات، ڕاست بەڕێ خودا حوجرە و هات. یەکێکمان یەک ژمە کە مەلا محەممەدی کوڕی مەلا عەلی حەمامیان و برازای مامۆستا بوو گوتی، یەک ژمە کو ناوەوی مەلا محەممەد بوو کوڕی مەلا عەلی حەمامیان بوو برازیە سەیدایەمە بوو مامۆستایەمە بوو، گوت گوتی ئێوە خۆتان دەخەوکن، یعنی هون خۆڕازی بن و سەرخۆ بین کو هون ڕازایمە. خەلیفە بە کاری تەدزینەکەی زانیوە و ساخویایەک و خەلیفە پێ حەسیایەک و مە کاری تێوی دزیە، لێمان تووڕەیە ئەو ژمە غەیدیە، ژمە هێرز بووە، تەنیا من بە نەرمی و زمانی خۆش جوابی دەدەمەوە، تەنێ ئەس بنەرمی و بە زمانەکە خۆش بەرسێ وی دەدەم جوابی دەدەمەوە، بەرسێ وی دەدەم، بەڵکو دەست هەڵگرێ و شکاتمان لێ نەکەم، بەڵکی ڕازی ببێ و دەستی خۆشێ بەردە و شکاتمان لێ نەکە، یعنی لمە نەکە بە شکایەتێ و شکایەتێ لمە نەکە. خەلیفە بەر لە هەر شت چوە حوجرە چۆڵەکە و خەلیفە بەری هەر تشتی چوە حوجرێ چۆل، ئەوەی کومە پارچەی دار لێخست بوو، دەستی کرد بە تەق و هۆڕی دار بەسەر یەکداندا، ئەف داری کومە لەسەر هەفدا نابوون بەسەر هەفدا خستن و دەنگی وان گەیشت و تەق و هۆر هات. ئەوسا وێ چاغێ هاتە ژوورەوە و گوتی، ئیجار هاتە ئۆدامە و گوت، فەقێ ئێوە خۆتان بە موسڵمان و خزمەتکاری قورئان دەزانن،
عیب ناکەن دزی دار دەکەن هون خۆ بە مسلمان و خزمەتکارە قورآن دەزانن نەعیبە هون دزی دارێ دەکەن مەلا محەممەد کە نسحەتی ئێمەی کردبوو ئەو مەلا محەممەدی کو نسحەت ئێمە کردبوو شیرەت ئەمە کردبوو کو هون خۆڕازێنن سەری لە بن لێفە هەڵێناو لە بن لێفە و بەتانی سەری خۆ دەرهێناو بێ سێود و گۆڕاندی یعنی بێ ئەوێ کو بسەکنی گۆڕاندی یعنی بە دەنگێکی بلند مڕاندی چ گوت هەی ڕیش کلکە سەگی سەگبا گۆ هەی ڕیەتە مینە کلکێ سەگەیە هەی سەگبە وات لێ هاتووە تەوسە لێ هاتیە قسەی سوود بە فەقێ بڵێ تەگەیشتێ بێ حەدێک و ئاخاتنی نەخۆش و سڤک بە فەقەیان بێژی بڵێ بێژی هەستم هەزار شەقت تێ هەڵدەم هەستم یعنی ئەزرابم هەزار شەقت تێ هەڵدەم هەزار شەقی لە تە بخەم خەلیفە دەمی بوو بە تەڵی تەقیم ئەڤە ئیدیۆمە یعنی دەوێ خەلیفێ ڤەکریمە دەما وەختی دەبێژن دەوێ کەسێکی ڤەکریمە تەڵەی تەقی و تەڵە ئەو تەڵەیە تەڵە کوژ بۆ حەیوانێکی دادنەی تەقی دەبێژێ خەلیفە دەمی بوو بە تەڵەی تەقی و یعنی شاشمە دەوێ وی سەکنی عەجەب ماژووی ئاخافتن ماڵ بریا و بە کۆی زوخاڵ بێ یعنی وەسە لێ هات ئەو ماڵە برا ببە زوخاڵ یعنی چ قیمە تاویمە یعنی عەجەبمە برا ماڵ بچێ هەر دەرپەڕی و ئیدی دەرپەڕی دەرکەت سۆفی بە شوێنیدا پەل بوون ئیدی سۆفی پشتەویدا چوون بە بۆڵە بۆڵ بەرەو ماڵی ئاغا ڕۆیشتن یعنی وەک غەیب بوونەکەی بۆڵە بۆڵ یعنی دەنگ لەبەروان دەهات دەئاخوین پرتە پرت دەهات بەرڤە ماڵی ئاغا چوون بەختی ئێمە شانسامە ئەو بوو مامۆستا لە حەوشە دەستنوێژ دەشووە مامۆستاژی لە حەوشە ماڵە خۆ لە حەوشە دەستنوێژ دەشووە پرتە و بۆڵی لە خەلیفە دەبیستێ دەبینێ خەلیفە دەنگ ژووی دێ و دەنگێوی دەبیستێ چ دەبێژێ مامۆستا هان خەلیفە گیان خێرە گۆ هان خەلیفە گیان هان خەلیفە جان خێرە چ هەیە جواب دەدا بەڵێ فەقێکانت کاری تیان لێ دەزیوم گۆ بەڵێ فەقێوە کاری تەژ من دزیە کە بە کوڕێکم نەدەدا یعنی ئەوە ئیدیۆمە یعنی بە قاسی کوڕێکی من ژێ حەز دەکردم یان بە مەعنایەکی دن کو من نەدگۆڕاند بە کوڕێکی ژێ وسە من ژە بێ کاری تێ حەز دەکرد سەرباریش یعنی زێدەباری ڤیژی ئەوی خراپە پێیان کردو یعنی چ قاس تشتی خراپە وان لە من کرد یعنی ئاخاتنی نەخۆشە مەڵا گوت پێیان کردم بە من کرد دەچمە لای عەلیاغا ئەز دەچم ئالی عەلیاغا دەچمە با عەلیاغا ئەگەر حورمەتی شێخی تەوێڵەی لەلا بێ ئەگەر ئاغا یعنی حورمەتی شێخی تەوێڵە بزانێ دەبێ ئەوانم بۆ تەمبێ بکە تەمبێکە دەبێ ئەو فەقیانە ژبۆ من تەمبێ بکە یعنی دەردێکی وسا دەرسێکی وەبداتەوە کوجارێکی دن ئەف تشتێ نەک مامۆستا بە زمانی خۆش خەلیفە خاو دەکاتەوە مامۆستا بە زمانێکی خۆش خەلیفە خاو دکا یعنی سار دکا کە خۆی تۆڵەی بۆ دەستێنێ یعنی سۆز دەداتە خەلیفەیەک و ئەس بخۆ تۆڵەی وی دستینم مامۆستا بە خەلیفەوە هاتنە سەرمە مامۆستا دگەل خەلیفێ هاتن سەرێمە یعنی هاتنە جەممە دەمی کردەوە و چاوی قوچاند ئیدی مامۆستا یعنی وسە هێرز بووە دەڤێ خۆ ڤەکن و چاڤێ خۆ قەپات گرت هەزار جنێوی دەن یعنی هەزار دژوون و خەبرێ نەخۆشدا چ گوت
روراشينا، يعني هاي هون روراشن روي ورشا. شون فقيد زيدك شواد بي فقيد زيبك اويش لبياوي كيوا مبارك او جي او دزيجي لبياوي كي لا ميركي لزلامك وسا مبارك وسا بيروزو مبارك شواد بهون دزيبك سري خو من دخست مج برف ديا ما مستيس ما سري خو نبيكر سري خو شوركر مل مان حيسكر إديوم مل حيسكرن يعني مل يخو شوركر وكاويكو ما تشتكي كرنا باش كيبي متق مان لبر نها تدر يعني متق يعني دنك ما دنكك دنك جو مدر نكتيش ما دنكك دنكك ونكر جوينو هرشش هرشي ما مستا دجونو گفه ما مستا چو گو که بم زستانا در تاندکم بوی زستانه از و در خم در بم یعنی از و قبول ناکم گهیش تراده که خلیفه گوتی ایدی دما کو سیدا و سا هرز بو خلیفه شفقت خلیفه پیدا بو خلیفه گوتی خلیفه گوت قربان گوتا سیدا قربان من گردنیان آزاد کم كردن أزاك كردن تام كردية يعني أز حقي وان حلال لكم كردني وان أوي كل ستوي وانا لكردني وانا أز سربز دكم كردني وان أزاد دكم توش بيان بخشة توجي وان ببخشينة يعني عفوك خليفة رويشت خليفة شو بلام لبلي ما مستال لدزني ودانو لو ما كردن دستي حل ندقرت ما مستاج جنيفدان يعني جد جنانو جلومي ما دستي خلنا داك دستي خبر ندا يعني بردوام بو قتم من جي قوت من قوت قربان خوت فرمو دار بدزن قيدناك قربان تب خو قوت فرمو دار بدزن قيدناك يعني بروبلم تونا لبر جنشكفا لبر لقاقاي بيكانيني ده جنفشكا سيدا قالك كنية قاقا يعني كنينة كبدنك قاقاي بيكنين يعني كنينة كبدنك لقاقاي بيكنين دا يعني لبيك لقاقا دان مصدرية قوت قوتي اگر وابي زندوك كي دار دار دزيش هر اي وابون اگر وسابي او زندوكي كو خلقي دقو زندوكا زند داران دزند او زندوكي كو دارج دزي هر وابون يعني هر هون بون خوا بتانگري خدا وصاب خدا وبگري خدا گرتن يعني خدا غزب خور سلوك پنا و نير و آمورش تان دزيوا و پنا و نير و آمور يا جوتي و اوجي دزيا اما والله كاري تاكتان هر اوابوا لبالي سون بخدا والله كاري وي هري تاك هري باش يعني تاك يعني باش كاري وي هري باش افدزي ابويا ما مصاجي هتسر في هر او بوا كداغتان بدلي او خليفة ساقبابا وناوا و دلي وي خليفة ساقباب داغ كري يعني شوتان دي دا سو بي لي نيل بدن دا يعني هادي دا سو بي لي نيل بدن دای په وی دا په وان داران سوبي تجيب کنو تجي اگر ک با خوم گرم کما و بلا از خو جبر وی سوبي گرم کم ایتر ادي بو خلقی اوایش ساغ بو ادي ج بو خلقی گوندی اوایی گوندا اوایی نه اپارتمان اوایی گوندا ادي ج بو خلقی اوایش ساغ بو تحقیق بو که زندوکی داردس کو زمن داردس لحجره فقیان و سری حل داره جا حجره فقیان پیدا بویو سر حل داره حتی دست کدن خاطره و زور سپاس.